سڵاوتان لێبێ و یەک خولەکتان پێشکەش دەکەم بۆ کۆچی دوایی سەردار ئاغا مەسعود بارزانی و مەسرور بارزانی لە سەرخۆشیەکانیاندا ناوی نێچیرڤان بارزانیان نەهێنا. هەریەکە لە مەسعود بارزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان و مەسرور بارزانی سەرۆکی حکومەت بە بۆنەی کۆچی دوایی سەردار ئاغای خاڵی نێچیرڤان بارزانی پرسەنامەیان بڵاو کردەوە و تێیدا هاوخەمی خۆیان بۆ بنەماڵەی کۆچکردوو دەربڕی بەبێ ئەوەی ناوی نێچیرڤان بارزانی بهێنن. لە کاتێکدا هەریەکە لە سەرۆکی پەڕلەمانی کوردستان و سەرۆک کۆماری عێڕاق و هاوسەرۆکانی یەکێتی و چەندین بەرپرسی باڵای حیزبی و حکومی سەرخۆشیان لە سەرۆکی هەرێم کرد بە بۆنەی کۆچی دوایی خاڵیەوە. سەردار ئاغای کوڕی حەمەی ئەوڕەحمان خاڵی نێچیرڤان بارزانی سەرۆکی هەرێمی کوردستان دوێنێ بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە کۆچی دوایی کرد. هەر شاد بن.